پرۆسەی دابەشکردنی ڤاکسینی کۆرۆنا لە پارێزگای هەڵەبجە لەلایەن تیمەکانی بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی هەڵەبجەوە دەستیپێکرد. دەستپێکی هەڵمەتەکە بە پێدانی ڤاکسین بە کارمەندان و پزیشکان دەستیپێکرد، هاوکات دەستکرا بە ناونووسینی هاوڵاتیانیش بۆ وەرگرتنی ڤاکسینەکە. بەداخەوە ئەڵێین بە دەمەوە هاتنی هاوڵاتیان بە ڕێژەیەکی زۆر زۆر کەمە، سەبەبەکەی ئەگێڕمەوە بۆ سۆشیال میدیا کە لە سۆشیال میدیا بە شێوەیەکی نازانستیانە باس لە باس لە زانستی ئەم ڤاکسینە ئەکرێت. من ئەمڕۆ خۆم دووەم دۆزم بەکار هێناوە تەندروستیشم زۆر زۆر باشە. ئامارەکانی تووشبوون بە ڤایرۆسەکە بەراورد بە مانگەکانی یەک و دووی ئەمساڵ ڕوویان لە هەڵکشان کردووە. وتەبێژی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە دەڵێ، لە هەفتەی ڕابردوودا 22 حاڵەتی تووشبوون بە ڤایرۆسەکە تۆمارکراوە، دەشڵێت ژمارەی تووشبووان بە ڤایرۆسەکە زیاترە لەو ئامارانەی کە ڕۆژانە بڵاودەکرێنەوە. بەڵێ دوای ئەوەی کە لە ماوەی ڕابردوودا تا ڕادەیەک ئاماری تووشبوون بە کۆرۆنا لە پارێزگای هەڵەبجە کەمی کردبوو بە ڕادەیەک کە ئەو ڕاگەیاندنانەی کە لەلایەن وەزارەتەوە بڵاوکرایەوە ڕێژەی تووشبوون سفر بوو و ماوەی زیاتر لە مانگ و نیوێک هیچ نەخۆشێک لە نەخۆشخانەی وەفا داخڵ نەبووبوو بەداخەوە ئێستا دووبارە ئامارەکان ڕوویان لە هەڵکشانە و لە ماوەی هەفتەی ڕابردوودا 22 حاڵەتی تووشبوون بە ڤایرۆسەکە تۆمار کراوە. ئێمە پێشبینی ئەکەین کە تەنانەت ئەو ژمارانەی کە بڵاوەکرێتەوە لەلایەن وەزارەتی تەندروستیەوە ژمارەکە لە ڕاستیدا زۆر زیاتر بێت چونکە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان نیشانەکانی ڤایرۆسەکەیان هەیە بەڵام پشکنین ئەنجام نادەن. دکتۆر شوان عومەر بەڕێوبەری نەخۆشخانەی وەفا دەڵێ، لە کاتی بوونی نیشانەکانی ئازاری سەر مەعیدە و تا و ڕشانەوە و سکچوون و هەناسەتوندی پێویستە دەست بەجێ ئەو کەسەی کە نیشانەکانی هەیە پەیوەندی بە نەخۆشخانەکانەوە بکات. داواکارین لە هاوڵاتیان لە کاتی هەبوونی هەر نیشانەیەکدا کە پەیوەندی بە نەخۆشی ڤایرۆسی کۆرۆناوە هەبێت سەردانی نزیکترین نەخۆشخانەکان بکەن. نیشانەکانیش پێکهاتوون لە هەبوونی ئازاری سەر مەعیدە یاخود تا، ڕشانەوە، سکچوون، یاخود تەنگەنەفەسی یان هەر نیشانەیەکی کە کە نەخۆشەکان بێزار ئەکات پێویستە لە بەزووترین کاتدا سەردانی نزیکترین بنکەی تەندروستی بکەن تاوەکو دڵنیا بینەوە لەوەی کە توشبوونەکە توشبوونێکی ڤایرۆسیە یاخود نا. لە پارێزگای هەڵەبجە و لە ماوەی ڕابردوودا 154 هاوڵاتی بە ڤایرۆسەکە گیانیان لەدەستداوە، لە ماوەی 24 کاژمێری ڕابردوودا و لە هەرێمی کوردستانیشدا 13 تووشبوو گیانیان لەدەستداوە، لە ئێستادا تیمەکانی تەندروستی ئامادەکاری دەکەن بۆ ئەوەی لە ڕێگەی تیمی گەڕۆکیشەوە ڤاکسین بگەیەننە هاوڵاتیان. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.